نووسینگەی خەلیفانی دەزگای خێرخوازی بەخشین بە بۆنەی جەژنی ڕەمەزانەوە جلوبەرگی جەژنیان بەسەر 170 مناڵی بێ باوک و کەمدەرامەت دابەش کرد. جلوبەرگەکانیش لەلایەن دەزگای بەخشین بە هاوکاری خێرخوازان دابین کرابوون. ئێمە ئەمڕۆ لە نووسینگەی خەلیفانی دەزگای خێرخوازی بەخشین هەستاین بە ئەنجامدانی پڕۆژەیەکی تر لە مانگی ڕەمەزانی پیرۆز، ئەویش دابینکردنی جلوبەرگی جەژنە بەسەر منداڵانی فەقیر و هەژار و یەتیم. شایانی باسە دەستخۆشی لە دەزگای خێرخوازی بەخشین دەکەین کە ئەم جلوبەرگەیان بۆ دابین کردن، کە ئەم ساڵیش هەر وەکو نەریتی ساڵانی چەندین پڕۆژەی ناوازەی هەبوو دەزگای بەخشین. یەک لەو پڕۆژانە دابینکردنی جلوبەرگی جەژنە بەسەر منداڵی فەقیر و هەژار، و هەروەها پڕۆژەی تریشمان هەبوو وەکو نووسینگەی خەلیفان، ئەویش دابەشکردنی سەبەتەی خۆراکە بەسەر خەڵکی فەقیر و هەژار. ویستمان ئەم ساڵیش بە بۆنەی جەژن کۆمەڵێ خەڵکی فەقیر و هەژار لەم ناوچەیە هەیە، ویستمان کەمێک ساڕێژیان کەم کەینەوە، بۆ جەژن هەندێک جلوبەرگیان بۆ دابین بکەین. جلوبەرگەش بریتییە لە جلوبەرگی جەژنە و پێڵاو و پانتۆڕە و کراسە و ئی ئافرەتان ئی مناڵانە، تایبەتە بە جەژن. من وەکو مامۆستایەکی ئایینی دەستخۆشی لە نووسینگەی بەخشینی خەلیفانی کۆمەڵی دادگەری ئەکەم کە بەردەوام هاوکاری خەڵکی کەمدەرامەت و هەژار ئەکا. هیوادارین خوای پەروەردیگار بەرەکەت بەسەر ماڵ و سامانیاندا بڕێژی و دەستخۆشیان لێکەین. بەڕاستی لەو مانگی ڕەمەزانی پیرۆز جێگای دەستیان دیارە لە هەموو شوێنەکانی کوردستان، ماندوونەناسانە یارمەتی خەڵکی هەژار و کەمدەرامەت ئەدەن. لای خۆشیانەوە مناڵان سوپاسی دەزگای بەخشین دەکەن کە ئەوانیان بەسەر کردۆتەوە و دڵخۆشن بەم دیاریە کە بۆ جەژن پێیان داون. بەناوی خوای بەخشەو میرەبان. ئێمە زۆر دڵخۆشین وەکو منداڵانی ئەم ناحیەی خەلیفان زۆر دڵخۆشین ئەم جێژنانەیان پێداوین دەزگای بەخشین. جێژنانەکە بریتی لەوەیە پێراوەک و پانتۆڕەک و فامیلە. زۆر سوپاسیان دەکەین، زۆر دڵخۆشین بەم جێژنانەی پێیان داوین، زۆر سوپاسی دەزگای بەخشینیش دەکەین. بە ناوی خوای گەورە میرەبان. بەڕاستی زۆر سوپاسیان دەکەم کە هەستان بە دابینکردنی ئەو جلوبەرگە بۆ مناڵان، بەڕاستی زۆر سوپاسیان دەکەم، هیوادارم هەر سەرکەوتوو. بە ناوی خوای گەورە و میهرەبان. دەستخۆشی لە دەزگای خێرخوازی بەخشین دەکەم بۆ دابینکردنی جلوبەرگ بەسەر جلوبەرگی جەژن بەسەر منداڵاندا و کە جلوبەرگەکە پێڵاوێک و فامیلی و پانتۆڕە کە دەستخۆشیان لێ دەکەین. دەزگای خێرخوازی بەخشین بە پڕۆژە ناوازەکانی لە سەرجەم شارەکانی کوردستان بەردەوام خەڵکی هەژار و کەمدەرامەت بەسەر دەکاتەوە و هەر لە دروستکردنی خانوو و دابەشکردنی سەبەتەی خۆراک و جل و بەرگ و دابینکردنی کورسی شەحن بۆ کەمئەندامان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.